بەس ئەمە هەندن ئاگا لێ بوو کە سیارە لێرە کەتە خوارێ دەنگی لێوە هات. کاتێک بەربەست دائەندرێ کە کارەسات ڕوو ئەدا، بەڵام بەداخەوە ئەو کات لە پایچی بوو. تا لای ئەو دیکەش یانی زۆر بەرزایەکی زۆرە و هیچ سیاجەکی واشی لێ نیە لۆ گەڕانەوەی سیارە. ئەگەر ئەو بەربەستانە لێداندرابان ئەو حاڵەتە نەئەبوو کابراش نەئەمرد. ئەگەر هاتبا و دوو ڕۆژ بەر لە ئێستا ئەم بەربەستانە لێرە داندرابان، ئەو ڕووداوەی سەر خەرەندی ڕواندز کە تێیدا گەنجێکی 25 ساڵان خۆی و ئۆتۆمبیلەکەی لێرە کەوتە خوارەوە و گیانی لەدەستدا. ئەگەر ئەمانە ئەو کاتە داندرابان ڕەنگە ئەم کارەساتە بەو شێوەیە نەبووایە. لەسەر خەرەندی ڕواندز چەند شوێنێک هەن و هەموویتان پیشان دەدەین کە پێویستیان پێیە ئا بەم شێوەیە کۆنکرێت بکرێت یاخود بەربەست دابندرێت بۆ ئەوەی ڕووداوی نەخوازراو و گیانی هاوڵاتیان و شۆفێرانی تێدا پارێزراو بێت. ئەو ڕۆژی هەبووە من لێرانە کارە کرد لەگەر براوانم کە جوێن لە دەنگ بوو ڕاستیەما خۆ نەماندیت نەماندیت ئەو سیارە کو بوو چ ڕەنگ بوو چەند نەفەری تێدا بوو بەس ئەمە هەندن ئاگا لێ بوو کە سیارە لێرە کەتە خوارێ دەنگی لێوە هات کە ئەماش تەماشی تێکردێ کە ئەماش تەماشێمان تێکردێ دیتمان بەستە بتۆز بوو وەڵا بێنەکڕۆی مەسافەک لۆ دوو دەقە لۆ سێ دەقە هەبوو تەماشێمان تێکردەوە دیتمان سیارە لەسەر پشتێ کەوتووە. ئەو کات زانیتان سەیارەیە ئەو کات زانیمان سەیارەیە. کات ئەوانەی لێ نەبوون ئەو بەربەستانە داندەندرا نا وەڵا ئەو بەربەستانە لێدانەندرابوون ئەگەر ئەگەر ئەو بەربەستانە لێداندرابان ئەو حاڵەتە نابوو کابراش نەئەمرد ئێستاکە برێ ئەوانە داندراینە ئەوانە داندراینە خۆریانە تێکرایە برێگە کابرا خۆش لێ بدا دووربی خوایە کابراکەی چی لێ نایگەڕێتەوە یان شەوەتە زووتر ئەیگەنێ یە بیبەم بۆ خەستەخانە چارەسەری بکەم بەس ئێستا کابرا لێنرا بکەویتە خوارێ ئەو بەربەستانی لێ نەبی هەتا سی دەقەشکا کەس ناگاتە سەر. ئێرە نێوانی شەقامێکی سەرەکی و کە ئەو ئۆتۆمبیلانەی بیدا تێدەپەڕن و لەگەڵ قوڵایی خەرەند تەنها کەمتر لە دە مەترە ئەم شوێنەی کە منی لێم هیچ بەربەستێکی لێ نییە هاوڵاتیانی ئێرە دەڵێن ئەگەر ئەو کاتە کە ڕووداوێکی نەخوازراو ڕوودەدات و خەڵک تێدا بێتە قوربانی ئینجا بەخەبەر دێن و بەربەستی لێدا ئەندرێت وەکو دەبینن لێرەش هیچ بەربەستێک نییە و بچووکترین لادانی ئۆتۆمبیلێک کارەساتێکی گەورەی بەدواوە دێت. سیارە کە کۆنترۆل لە دەستدا نازانێەوە ماڵە هەڵدێرە. لە ڕاستیدا ئستا ڕاستەوخۆ پشت ئەو دارانە کە ئەوانە تونە شین بووینە ڕاستەخۆ پارچە ئاردەکە چەند مەترەکە ئەژنێ لە دووی ڕاستەخۆ خەرەندە واتە هەڵدێرە جێگای زۆرەوە بەرجەکەی لەوانێ 300 متر بی جێگایەکی زۆر مەترسی دارە هەموو کاتەچی بەڵام ئیتر نازانم لایانی پەیوەندیدار ئینجا هەر لایەنێک هەتا ئێستا خەمری نەخوارد باش ئێستا ئەوە گەر لێرە بێت و سیارە ینی لا بدە یان بتوان بەسەر و شۆسەکەی خێرایەکی زۆر تێگەیشتم جوانە تێگەیشتم ئەگەر هاتوو هەر ئۆتۆمبیلێک لە ئۆتۆمبیلەکان حتا ماتۆڕ حتا پایسکل ئەگەر بێت و لێرانە ئەگەر هات و لایدا بەخوای بە چرکە سات لە خوارێ خۆی ئەبینیتەوە و پارچە پارچەشە بێتن ئەوە هەڕاستە خۆ لەبەر ئەوێ هیچ شوێنێکی وای بەبەروە نییە کە جێی ئەمانەت بێتن واتە هەڵدێرە. یعنی ئەسا و بەربەستەش ناتوانێت ینی سیارە بگەڕێت و بەربەستە ئەسڵەن هەر شتێکی وانە دە 15 سانتیم لە جادەی بەرزترە مالە لەش ئەو کارەساتی ئێستاکە 28 مانجێ کە نەودەی بەیانی ڕوویدا دەمن بەردەست بەربەستێک لەوانی دە 15 سانتیم هەبوویتن بەڵام ئەوە نابیتە هۆی ئەوەی گەڕانەوەی کارەسات لەو حاڵەتانە علا كل حال هەموو کاتێک وابووە کاتێک بەربەست دائەندرێ کە کارەسات ڕووئەدا بەڵام بەداخەوە ئەو کات لە پایچی. ئێرەش یەکێکی ترە لەو شوێنانەی کە پێویستی بە دانانی بەربەست هەیە. ئێرە و چەندان شوێنی تر لە قەزای ڕەواندز کە لایەکی خەرەندە و لایەکی شەقامە پێویستی بە دانانی بەربەست هەیە. شارەزا ئەو ڕێگەوبانەی نا، بەڵام گەشتیار کە دێ شارەزا نیە، لەوانەیە یەک لادانی هەڵە ببێتە هۆی مەترسی لەسەر گیانی و شوێنەکەش هەمووی دیارە، بینی هەمووی برینداییە. بۆیە گەر بێت و بەربەست دامدرێ لەوانەیە ئەو ڕووداوانە کەمتر بن. یانی ئێستا ئێرە بۆ نموونە گەر سەیری بکەین بەڵێ. لە پشتمان هیچ بەربەستێکی لێ نییە نا. ئەم لە شەقامێکی سەرەکیە یانی خەڵک هاتوچۆی پێدا ئەکا و خوارەوەش وەکو دەیبینن ڕاستەوخۆ حیساب بکە خەرەندە. بالضبط بەرزایی زۆرە. هیچ بەربەستێکشی لێ نییە. ناوەڵا ناوەڵا جا گەر بێتەوە ئەو بەربەستانە زیاتر بکرێن یانی ئاوڕێکی زیاتر لەو شارە بدرێتەوە لەوانەیە ڕووداوی لەو نوعانە کەمتر بن. ئێستا لای ئەو دیکەش یانی زۆر بەرزایەکی زۆرە و هیچ سیاجەکی واشی لێ نییە لۆ گەڕانەوەی سیارەی. وەڵی زیاتر ئاوڕەکی لەو شارە بدەنەوە ینی هێما و بەربەست و شتی زیاتر دابنێن بۆ ئەوەی بزەڵ بۆ ئەوەی خەڵک هەم ئەگەر دێت ئێرانە هەم دیمەنێکی جوان ببینی و هەمیش ئەو ڕووداوانە کەمتر بنەوە و یعنی ئەوەی من بینیومە بە هێمایەکشی لێ نییە سەر شەقامانە کە ئاماژە بێ بۆ ئەوەی ئەو شوێنە بەرزە یان ئەوە ئۆتۆمبیل شۆفێر لێ ڕانەوەستێ. ئەرێ وەڵا ئێستا گەر هاتبا هێمایەک هەبایە بەربەستەک هەبایە ئەو ڕووداوەش لێ ناکەتەوە و ئەو نەفەرەش گیانی لەدەست نەدا. ئێمە وەکو پایتەخت میدیا ئەو ئەرکەی لەسەر شانمان بوو بە جێمان گەیاند، ئەوەی تریش هاوڵاتیان دەڵێن پێویستە لایەنی پەیوەندیدار و بەرپرسانی شارەکە بە زوویی خەمێک لەو گرفتە بخۆن بۆ ئەوەی کەسی تر نەبێتە قوربانی.